بێ هەستە بێ. لەبارەی ئەو هەر سلێمان هەڵشۆی، لەبارەی ئەو دەڵاڵانەی کە لە دەورەی بوون، خەڵکێکی زۆر موفلیس بووە، جا هەیە بە زێڕی، هەیە بە پارە، هەیە بە سیارە، هەیە بە خانوو. خەڵکێکی کەی زۆرمان ئەوەیە بۆتە کەفیل، خەڵکە فەقیرە الان دەیەتە سەر بۆ پارەی بم دێ نیەتی. مشکیلەی ڕوودەدا دەبینی لە دواوە لەوەی بە دوا مشکیلە زۆر دەبێت، لەبەر ئەوەی دەنەوێ ئەو بۆ خۆی لێ دوانەشی بدات، بزانین ئەو پارەی ئەو خەڵکەی سلێ هاتووە. وەڵا ئێمە وەکو وێنەری خەڵک بەڵێ وێنەری خەڵکین، بەڵام ئەوەی کە چوین سەردانی سلێمان شوێن کردو لایەنی پەیوەندیدار بە گوێرەی پێویست بە دەنگمانەوە هاتووە، لەبەرئەوەی ئەو خەڵکانە هەندێکیان گراون، سلێمان هەڵشۆی گراوە، برایەکەی گراوە. ئەوەی گە شت بگرێ، ئەگە شت ئەو شتانێک کە لەبەردەستی سلێمان هەڵشۆی دایە، سلێمان هەڵشۆی کاکە، سلێمان هەڵشۆی شتی لەبەردەستدا نییە. سلێمان هەڵشۆی، عوسمان هەڵشۆی بارزان، برا زاوایەکی لە سلێمانی ئەو شتانەی بڵاو کردووە. سلێمان هەڵشۆی دەڵێ مفلیس بووم، درۆ دەکا. بۆ؟ لەبەرئەوەی پارەی ئەو خەڵکەی نە بە خێرەوە نە بە قازانجەوە نەگێڕاوەتەوە. خۆ من خۆم هیچ پارەیەکم دەوێدا نییە. هەرچەندە لە کە لێدوان دەدەم خەڵک شت دەنووسی ڕیبا خۆر، بەڵام قەی ناکەوە، عەواڵی خوای دەکەین. دەنا سلێمان هەڵشۆیی ئەو پارەی کە بردوویەتی نە بە مەیا نە بە خێر نەیگێڕاوەتەوە بۆ خەڵک. پارەی خەڵک لە کن سلێمان هەڵشۆیی هەزار سلێمان هەڵشۆیی چەند مامۆستای هەنا لە کن مامۆستایەکانیەتی. کابرا هەیە لە ڕۆژ نەگراوە. ئەو کاتی کە بیدایەتی ئەم حاڵەتە کە لێ ڕوویدا، من وە خۆم لێرە لە ئیجازەدا بووم، بەڵام دوای کە هاتینەوە ئێمە لە کۆمەڵێک شوێنم عاملە دەکرا لای خۆمانەوە لەو شوێنانە دەرمان کردن، بەڵام بەداخەوە خەڵکەکە بربووی باخەکانی خۆیان، ماڵەکانی خۆیان لەوێ ئەو مامەڵیان کردبوو. ئێستا کە ئەو هاوڵاتیە ماپوجبوونی خۆی ڕاگەیاندووە، کەیسەکە ئێستا لە دادگایە و کۆمەڵێک خەڵک فەرمانی دەستگیرکردنی بۆ دەرچووە، دەستگیر کراون. کۆمەڵە خەڵکەش هەیە فەرمانی دەستگیرکردنی هەیە، لە ئایندەیش نزیکدا ئەوانیش دەستگیر دەکرێن. دیارە ئەم هاوڵاتیەکە هیچ مامەڵەیەکی نەکردو پێی وتەکانی خۆی کە لە دادگا کردوویەتی تەنها فێڵ کردن بووە لە خەڵک. ئێمە وەک ناحیەی ناودەشت، وەک بنکەی پۆلیسی سەنگەسەر، وەک ئاسایش لێرە هاوکار و هەماهەنگی مەحکەمە و لایەنە پەیوەندیدارەکانین، لە خەم کێشەی هاوڵاتیانین. ئێمە داوا لەو هاوڵاتیانەش دەکەین چ ماڵێک یا شتێکی داوەتێ پێی شک دێ لە کوێ لە کوێ شاردراوەتەوە یا لە چ دەستێکدا، ئێمە ئاگادار کاتەوە بە هەماهەنگی لەگەڵ مەحکەمە و دادگا تا بتوانین دەستی بەسەردا بگرین.